وەک زۆرێک لە هاوڕێکانی، ساڵانە ڕۆژی جیهانیی منداڵانی بە پێبەخشینی دیاری لەلایەن دایک و باوکیەوە پیرۆز دەکرا، بەڵام دوای ئاوارەبوونیان، ڕۆژە تایبەتەکەی حوسام وەک هەر ڕۆژێکی ئاسایی تێدەپەڕێت، بەهۆی خراپی باری ئابووری خێزانەکەیەوە بەبێ وەرگرتنی دیاری لەگەڵ هاوڕێکانی درێژە بە یارییەکەی دەدات. ماتۆڕ و پاسکیلی بۆ دەکڕین باوکم لە ڕۆژی جیهانی منداڵاندا دەیبردین بۆ پارک و دڵمان خۆش دەبوو باوکم هەموو شتێکی بۆ دەکردین بەڵام ئێرە هیچ خۆش نییە و هیچمان نییە ئەوێ زۆر خۆش بوو بەس ئێرە هیچ خۆش نییە. دایکی حوسام هەرچەند ڕۆژی تایبەت بە منداڵەکانی لەیاد نەکردووە، بەڵام ئەمساڵ جیاواز لە ساڵانی ڕابردوو، بە دەستی بەتاڵ وەک زۆربەی دایکە ئاوارەکان، پێشوازی لە ڕۆژی جیهانیی منداڵەکانی دەکات. ئەو کاتەی لە ماڵی خۆمان بووین لە موسڵ، هەموو ساڵێک دیاریمان بۆ دەکڕین، قەت من ڕۆژی تایبەتی منداڵەکانم لەیاد ناکەم، بەڵام لێرە بارودۆخمان زۆر خراپە، ناتوانم هیچیان بۆ بکەم، بە تایبەت من و هاوسەرەکەم و منداڵەکانم لە یەک خێمەداین. بەشێک لە منداڵان ڕۆژە تایبەتەکەی خۆیان لەیاد نەکردووە، بەڵام ئاوارەیی زۆرێک لەو خۆشانەی کە ساڵانێک لە ڕۆژی جیهانی خۆیاندا تێیدا ژیاون لێی زەوت کردوون. اليوم العالمي للطفل احنا نريد نرجع على بيوتنا. لە ڕۆژی جیهانی منداڵاندا من دەمەوێ بچینە ماڵەکانمان، چونکە لەوێ هەموو شتێکیان هەیە، ئەمانەوێ بچینە ماڵەکانمان. أصدقائنا نحتفل بيوم الطفل العالمي. لە ڕۆژی جیهانی خۆمان لە قوتابخانەش ئاهەنگمان دەگێڕا و هاوڕێکانم دیارییان بۆ دەهێنام، منیش دیاریم دەدا بە ئەوان، بەڵام لێرە نە ئاهەنگ دەگێڕین نە هاوڕێشم هەیە. وەرز لە دوای وەرز تێپەڕی و ژیان لە ناو کەمپەکاندا بەردەوام بوو، چەند بۆنە و جەژنی تایبەت بە ئایینە جیاوازەکانیش تێپەڕین، پێدەچێت ئەوانەی دوای گەڕانەوەیان بۆ زێدیان، بتوانن یادگارەکانی ئاوارەیی وەک سەرگوزەشتەیەکی پڕ لە نامورادی بنووسنەوە، منداڵەکان بن. مناڵانی هەموو دنیا لە ڕۆژی تایبەتی خۆیاندا لە ناو پارکە گەورەکاندا بە یارییە جۆراوجۆرەکان یادگارێکی شیرین بۆ بیرەوەریەکانیان تۆمار دەکەن، بەڵام مناڵە ئاوارەکان جگە لەوەی لە ناو پارکێکدان و بە جلی تەپ و تۆزاوییەوەن، بەڵام هیوا بۆ ئەوە دەخوازن بگەڕێنەوە بۆ زێدی خۆیان. ئیڤان عەبدولڕەحمان، رووداو، کەمپی بەحرکە.